واحید ڕەمەزان حەمەدنور. کاک واحید. فەرهاد عوسمان حەمەد. کوڕی؟ نا برادەری. برادەری. برادەرن برادەرن دەی خوا لێکتان نەکات ئیشاڵڵا. سوپاس. لەگەڵ ڕەمەزانێک کونە. الحمدللە. ڕەمەزانێکی خۆش و. لە خوای بەزیاد بی زۆر خۆشە. جیاوازی هەیە لەگەڵ ساڵەکانی دیکە؟ بەرێ سار بە سار فەرقی هەیە فێنک تێدا دێ بەرەو بەرەو فێنک تر دەڕوا. زۆر خۆش یانی ڕەمەزانی ئەو سار لەکنە من زۆر زۆر جیاواز و زۆر زۆر خۆش زۆر زۆر جیاوازە بەڵێ ئەرێ زۆر فێنکە. ئەرێ وەڵا بزانم ئێوارێ چ خواردیە؟ ئێوارێ چم خواردیە؟ ئەرێ وەڵا. ئێوارێ نەوەڵڵا برنج نییە شلە ساوارم خواردیە. شلە ساوار زۆر وەڵا شلە ساوار زۆر خۆشە لەگەڵ تەڕە پیاز و نانی تیری و ماستاو بزانم چ چت خواردی ئێوارێ؟ وەڵا ئێمە ئێوارێ تەشریفمان هەبوو دەگە برنج. دەی ڕەبی عافیەتتان بیتن نۆشی گیانتان بێ. لە پڕۆگرامی خەڵاتی دیمەن لەگەڵتانم پرسیارێکتان لێ دەکەم ئەگەر زانیتان دیاریەکتان پێشکەش دەکەم هەتا ئێستا باشە ئەگەر نەشتان زانی دەبێن گۆشتەکم پێشکەش کەن. گۆرانیەکی خۆش بەسەرهاتێکی خۆش بڵێن ئیشاڵڵا. ئینشاڵڵا. دە باشە هەندێک بیر بکەنەوە بەتام پرسیارەکەی دەکەم پرسیارەکەم دەڵێم یەکەم خواردنی ئەهلی بەهەشت کاتێک دەستە بەهەشتەوە یەکەم خواردن کە خودای گەورە پێشکەشیان دەکات چ خواردنەکە یەکەم خواردنی ئەهلی بەهەشت چییە؟ وەڵای فەرقتان وەڵام لە هەردووکتان دەوێتن. زەیتون. زەیتون. چ دەڵێ؟ بەرێ زەیتون. دڵنیانە؟ بەرێ دڵنیاینە زەیتون. ئەدی ئەگەر برم بگۆڕن زەیتون نییە. وەڵی ئەمن نایگۆڕم. ئاخر ئەمن دێرم بگۆڕن. ئەمن نایگۆڕم. وەڵامە ڕاستەکە لەک نەمنە. ئەمن نایگۆڕم جگەر. ڕاست بێ و غەڵەت بێ. وەڵای ئەوە باشە. نایگۆڕم. تا نایگۆڕن دەڵێن زەیتون دە باشە شتە چ خۆشم پێشکەش بکەن. وەڵی ئەمن هیچ نازانم بەڕاستی. بێ هیچ نەزانی بەسەر هاتە چی خۆش چ ڕووی دابی لە کۆنەوە. وەڵی ئەمن هەر لە ئیشێ بوومە ئەمن هیچ نازانم. ئەی لە ئیشێ قابلە لە ئیشی بەسەر هات نەبی ڕووداو نەبی؟ بەخوای لەو کاتەی نازانم یانی شتەکان هەر زۆرن ناگوترێ نازانم وەکو چی. پرسیارەکەتان لە بۆ بگۆڕم چونکە وەڵامەکە ڕاست نییە. بە کەیفی تو بێ. نا ئەگەر پێتان خۆشە لە بۆتان دەگۆڕم پرسیارێکی وەڵای بە پێتان لێ دەکەم. قەناعەتم نەیگۆڕین باشە. وەڵا ئەمن دەڵێم ڕاست نییە. سیقەیان بە سیقەیان بە قسەی من نییە. کەیفت دێ دەیگۆڕین دەیگۆڕین. پرسیارەکەتان لە بۆ دەگۆڕم چونکە وەڵامەکە ڕاست نییە پێم خۆشە ئیشاڵڵا بیزانن پرسیارێکی دیکەتان لێ بکەم. ماوەی دابەزینی قورئان چەند ساڵی خایاند؟ یانی قورئان بە چەند ساڵ دابەزی؟ نازل بوو. بەڵێ. چەند ساڵ لە مەکەی چەند ساڵ لە مەدینەی بوو؟ هی نایزانم نازانم. وەڵا هی نایزانم. ناوەڵا. ئەمن نەوخیندە بەڕاستی. لەبەرئەوەش نازانم بەڕاستی. ژمارە چی بڵێ ئەگەر نزیک بوویەوە هاوکاریت دەکەم. حەقیقەت ژمارەکە نازانم وەکو بە داوا لێبوردنەوە شتەکە نەیزانم ناتانم ئەوەی کەم. ئاسانکاریتان لە بۆ بکەم؟ بەڵێ. 15 هەتا 30 یەک کۆتا وەڵامم پێ بڵێن لەو بەینەی ژمارەکە پێ بڵێن 15 هەتا 30. 15 هەتا 30. بەڵێ. با 20 بی. 20. با 18 بی. 18. با 18 بی. بیگۆڕە. گوتت چەند؟ 20. 20. ئەتوو چ دەڵێی؟ ئەمن دەڵێم با 18 بی. ئەوانە سیقەیان بە قسەی من نییە و هەر بە قسەی خۆیان دەکەن. ئەتوو دەڵێی 18، ئەتوش دەڵێی؟ 20. 20. تاو دوا وەڵامە؟ بەرێ. نایگۆڕی؟ نایگۆڕم. نا. ئەمن زۆر ئاسانکاریم لە بۆتان کرد بەس ئەمگۆ زۆر سیقەتان بە قسەی خۆتان هەبوو. بەس بەداخەوە وەڵامەکان ڕاست نییە. زۆر زۆر سپاستان دەکەم.